زۆر بەپەلە ئەو شەڕی ئێستا عەشیرەتی هەرکی لەگەڵ پارتی دەکا، زانیارێکم بۆ هات کە مەسرور بارزانی، خودی مەسرور بارزانی پەیوەندی بە خورشید هەرکی کردووە، پێی وتووە ئەم شەڕە با ڕاگرین، خەڵکت دەنێرمە لای تو، وەرە میوانم بە، لەسەر ئەم بابەتە قسە دەکەین، وەعدیشت بتدەمێ بە گۆری مەلا مستەفا کە وەک میوانێک لای من دەبێت تا ئەم مەوزوعە کۆتایی پێ دێنین و نە دەستگیرکردنە و نە هیچ. هەڵبەت خۆرشید هەرکی ڕەتی کردووە کە بڕواتە لای و ڕەتی کردووە کە خۆی بچتە لای مەسرور بازی، پێی وتووە من فێڵەکانی ئێوە دەزانم و خۆم ڕادەستی ئێوە ناکەم. لێرەدا مەسرور لێی توڕە بووە و جنێوی پێداوە، ئەو جنێوانەی کە بە خورشید هەرکی داوە هەمان جنێویش خورشید هەرکی بەوی داوە و تەلەفۆنەکەی داخستووە. ئەمە لە شوێنێکی زۆر تایبەت بۆم هات ئێستا کە بڵاوی کەمەوە و خورشید هەرکی پێی دەچێ پشتگیری هەبێ لە شوێنی تر کە ئەم شەڕە بەردەوام بێ و بەرگری لە مافی خۆی بکە و عەشیرەتەکەی خۆی بکە. سوپاستان دەکەم و هیوادارم هەموومان پشتگیری حەق بین و دژی زاڵم بین. لەم مەوزوعەدا بنەماڵەی بارزانی زاڵمن، دەیانەوێ عەرز و ماڵ و سامانی ئەو خەڵکە داگیر بکەن بە زەبری چەکەوە.